چۆنی شاباز؟ تۆ چۆنی دیمەن، باشی؟ باشم سپاس. ئامادەکاریەکان تەواو کردووە؟ هەموو شتێک ئامادەیە و چاوەڕێین دەست پێ بکەین. لەسەر بەرنامەی ئەمڕۆمان کە گەنج و گاڵتەکردنە پرسیارێکم لێت هەیە. باش. قەت بووە کە بەرنامە تەواو بێ یەکێک تەلەفۆنت بۆ بکات و بە گاڵتەوە مەسەن بڵێ جلەکانی ئەمڕۆ جوان نەبوو یان شتێکی وا، چونکە لە کۆمەڵگەی ئێمە وایە کە کەسێک ناتوانێت قسە مەسەن قسەیەک بە ڕاستی ڕووبەڕوو پێ و بڵێ، بە گاڵتەوە پێت دەڵێ. بۆیە دایمەنیش زۆربەی کات ئەڵێن کە نیوەی گاڵتە ڕاستیە. دیمەن، شت بووە بەس ئێستا لەوانەیە نەیەتە بیرم لەسەر قسەکەی تۆ، هەندێ جار کەسێک ئەیەوێ پەیامێکی بۆت هەبێ یان ڕاستەوخۆ شتێکت پێ بڵێ ناتوانێ پێت بڵێ، ناچار پەنا باتە بەر ئەوەی کە بە لە ڕێگەی گاڵتەیەکەوە لە ڕێگەی سوعبەتێکەوە ئەم شتانەت پێ بڵێ، ئەمەش هەندێ جار جۆری گەیاندنەکە لەوانەیە وا بکات دڵگران بی. تۆ هەستت بەو شتە نەکردووە؟ با زۆر کات وایە، لەوانەیە ئەوە بەهۆی کلتور و کۆمەڵگاکەمانەوە بێ کە وامان لێ هاتووە. گفتوگۆی زیاترەکەین کاتێک کە میوانەکان هاتن، باش نییە؟ زۆر چاکە. Mêvanên vê carê yên bernameya gencan e. Hawbîr Heme Elî li sala 1989 an li Silêmaniyê ji dayik bûye. Xwendekarê zanko ye li beşê endezyariya gihandinê. Hawbîr rêveberê beşê Emerîkî ye li Zankoya Silêmaniyê. Peyam Fuad li sala 1995 an li Silêmaniyê ji dayik bûye. Xwediya bawernameya bekaloriyos e li beşê perwerdeyê û derûnnasiyê. Peyam توێژەرە civakî ye. Huner Mihemed li sala 1991 an li Silêmaniyê ji dayik bûye. Xwediyê bawernameya bekaloriyos e li beşê zanistên derûnnasiyê. Huner fermanber e li kerta taybet. Hêvîn Mistefa li sala 1994 an li Silêmaniyê ji dayik bûye. Xwendekara zanko ye li beşê kargêrî. Hêvîn çalakvana medenî ye. بەخێربێن. بەخێربێن. زۆر سپاس بۆ ئامادەبوونتان، خۆشحاڵین کە ئەمڕۆ لێرە ئامادەن لەگەڵ ئێمە بۆ ئەوەی گفتوگۆ بکەین لەسەر گەنج و گاڵتەکردن و هیوادارم خۆشتان گاڵتەچی بن. وانیە شاباز؟ بێگومان بەرنامەکەمان ئەمڕۆ لەسەر گاڵتەیە، هیوادارین کۆمەڵێک گاڵتەی خۆشی تیابێ، بەڵام ئەمە دواتر باس لە کۆمەڵێک بابەتەکەین بەڵام نەبێتە هۆی ئەوەی کە یەکتری لەکەدار بکەین. وایە هەستی یەکتر بریندار بکەین. سەرەتا کاک هاوبیر ئەمەوێ بزانم تۆ وەکو گەنجێک بەڕای تۆ گاڵتەکردن چییە؟ ئێمە با کە باسی گاڵتە و سوعبەت بکەین پێویستە بیری داب و نەریت و کلتور و دینمان هەبێ بەوەی کە گاڵتە و گەپەکانمان نەبێتە هۆکارێک بۆ بێزارکردن و بێتاقەتکردنی یەکتری کە ببێتە هۆکارێک بۆ دڵخۆشکردنی یەکتریمان و بە تایبەتی ژینگە و داب و نەریت و کلتورەکانمان تەئسیری هەیە بۆ ئەم بابەتە بۆشی کە ئێمە گەر سوعبەتێک لەگەڵ یەکێک لە بەرامبەرەکەمانە بکەین لەسەر ئەوەی کە لێیان بێ بۆ کەسایەتی یان شکاندنی شوناسی ئەو کەسە بێ، وا لەم کەسە ئەکات کە لە ناو هاوڕێکانیا هەست بە کەمی بکات، هەست بە شکاندنەوە بکات. بۆیە پێویست ئەکات کە ئێمە بیری ئەوەمان هەبێت کە تا چەند ئێمە ئەو سوعبەت و گاڵتە و گەپیەی کەین بۆ دڵخۆشکردنی خۆمانە لەسەر ئەساسی برادەرێکمان نییە، لەسەر حسابی برادەرێکمان نییە کە ئێمە هەموومان ڕوو بکەینە ئەو ڕووی دەممان لە لەو بێ بە شکاندن و بێتاقەت کردنی ئەو تاوەکو وا بکەین کەسەکانی چواردەورمان بخەینە پێکەنین ئەمە لاواز شتی هەبوونە. باسی دڵخۆشیت کرد کاک هاوبیر، مەرجە یانی مەرجە گاڵتەکردن هەر بۆ دڵخۆشی بێ؟ تۆ کە ئەڵێی گاڵتە، گاڵتە فەرقی لەگەڵ جدیاتە. جدیات ئەو بابەتەیە کە لەوە ئەچێت ڕەبتی هەبێ بە شتێکەوانێ تەنها لەسەر شتێکی specific قسە بکەی، بەڵام کە تۆ ئەڵێی گاڵتە بۆ جەو دروستکردنێک لەناو ئەو چەند کەسەیە گاڵتەیەک ئەکرێ. ئێمە وا باسی گاڵتە ئەکەین لەناو کلتوری خۆمانە کە کاتێکی خۆش بەسەر بەرین پێکەوە نەک ئەوەی کە دانیشتین شت جدیاتی تا باس بکەین. زۆر پێویستە کە شتی خۆش پەیام خان بەینت چۆنە لەگەڵ گاڵتەکردنە؟ ئەتوانم بڵێم زۆر باشم. واتە کەسێکی گاڵتەچی؟ بەڵێ حەزی پێ ئەکەم. لە چ چوارچێوەیەک؟ پێم خۆشە ئەو کاتەی لەگەڵ هەر کەسێک گاڵتە ئەکەم، هەر کەسێک گاڵتەم لەگەڵ ئەکات، گاڵتەکان نەگاتە سنووری بێڕێزی، نەگاتە ئەوەی کە سنوورەکانی یەک بشکێنین. ئەو شتانە بریندار بکەین کە دەست لەو شتانە بین کە لە لای ئێمە بەنرخە مقدسە پیرۆزە پێمان خۆش نیە هیچ کەسێک دەستی لێبا و بێجگە لەوەش پێم خۆشە کە کاتێک کەسێک گاڵتە ئەکەن بەیەکەوە یان شتێک مقدسە پەیام خان. بۆ نمونە من ناتوانم کاتێ لەگەڵ هاوڕێکەم گاڵتە ئەکەم ئەگەر بۆ نمونە ئەو باوکی نییە من گاڵتەیەک بکەم ناوی باوکی بێنم یا بۆ نمونە گە باوکیشی هەبێت بۆ نمونە لە گاڵتەکانما جنێو بەکار بێنم بەرامبەر کەسێکی ئەو باشە گاڵتە بە پیرۆزەکانی ئەو بکەم گاڵتە بە ئاینەکەی بکەم گاڵتە بە شێوازی جلپۆشینی بکەم ئەو کەمەندامە من گاڵتە بەو کەمئەندامیی بکەم لە گاڵتەکانما شتێک بەکار بێنم کە بە کەسێکی کەمئەندامی بڵێم یەعنی گاڵتەکان لە سنوورێکا بێت. ئەی باشە لە سەروو هەموویانەوە هەستی ئینسانەکان لە هەمووی پیرۆزتر نییە؟ هەمیشە هەستی ئینسان لە هەموو شتێ پیرۆزتر بووە. هەستی ئینسان کە نابێ لە هیچ یەعنی نەک هەر لە گاڵتەکردن لە هیچ بوارێکی ترا بریندار بکرێت. باشە پەیام خان وتت حەزم لە گاڵتەکردنە هەڵبەت زۆرترین بەرێکەوتنە هەبووە لەگەڵ هاوڕێکانتا بۆ بابەتە. هیچ کاتێک بووە گاڵت مەسەلەن گاڵتەت کردبێ لەگەڵ هاوڕێیەک تا هەستیت برینار کردبێ یاخود ئەو گاڵتەیەکی لەگەڵ تۆیا کردبێت و تۆ مەسەلەن ئەو هەستی تۆی برینار کردبێ یان بە پێچەوانەوە؟ یەکەم جار لە خۆمەوە دەست پێ بکەم، بەڵێ گاڵتەم کردووە و بەرامبەرەکەمی بریندار کردووە، باشترین شت ئەوە بووە کە بەرامبەرەکەم ئاگاداری کردوومەتەوە کە پێی وتووم ئەو گاڵتەیەت برینداری کردووم. ئەو گاڵتەیە چی بووە کە بریناری کردووە؟ واتە تۆ وتت سنوورەکان نابەزێنم، ئاخر چۆن بووە کە نەتزانیوە؟ ئەم سنوورانەم نەبەزاندووە، بەڵام ئەم گاڵتەیە لەوانەیە پەیوەست بووبێ بە بارێکی ئەم کەسەوە کە من پێم نەزانیبێت. پێت نەزانیوە، کەواتە لە دواییا پێی وتوم لەبەر نەزان لەبەرئەوەی کە زانیاریت نەبووە لەسەری. هیچ زانیارییەکم نەبووە کە ئەم کەسە بەم جۆرە گاڵتەیە پێی حەساسە. باشە هێڤی خان لە ژینگەی ناو خوێنکارانە ناو قوتابیانە ناو زانکۆیە هەڵبەتە هەمووی گەنجە و لەوانەیە کەم تا زۆر بینی بێتە کە گاڵتە لەگەڵ یەکتریاکەن چ گاڵتەیەک هەبووە کە مەسەلەن تۆ بیستوتە یان بینیوتە بینیوتە هەستی ئینسانێک مرۆڤێک گەنجێکی برینار کردووە؟ گاڵتەکردن بۆ بەسەربردنی کاتێکە بەڵام تالیق شتێکی ترە تالیق تۆ جاری وایە کە لە کەسێکی ئەیت بەس ئێمە لەسەر گاڵتەکردنەکە ڕاوەستین. باشە هێڤی خان کاتێک کە چوویتە زانکۆ مەرحەلە یەک بووی بە چ شتێک بە چ گاڵتەیەک زۆر زۆر بێتاقەت بووی یان دڵگران بووی؟ زۆری کە پێیان وتم قازەکە دەرکەوت. کەواتە ئەتقەیان لێ کردی؟ ئەو مەرحەلەیە بۆ بڕم یەکسەر بڕۆمە مەرحەلەکانی تر و ئیتر لە قازێتی دەرچم. بەس هەموومان قاز بووین. باشە قیقەیان لێ کردی کە مەرحەلە یەک بووی؟ بەڕاست؟ بۆیە زۆری پێ ناخۆش بووە. جارێک لە کە چوویتە مەرحەلە دوو قیقە بکەی لێ وای کە حەقی خۆتی لێ بکەیتەوە. نا لەبەرئەوەی ناخۆش بووە حەزم نەئەکرد. ئاژان کچ تۆزێ هەستی ناسکترە لە کوڕ لەوانەیە کچەکان زیاتر پێیان بەس من پێم ناخۆش نەبوو شاباز من زۆر بەلام واسایی کچەکان زۆر هەستیارترن بۆ شتە لەبەرئەوەی عادەتەن شەرت نیە هەموو کچێک لە عایلەیەکی کراوەوە هاتبێتە زانکۆ زانیاری لەسەرەوە هەبێ زانکۆ چۆنە چۆن نییە شتەکان چۆنن من کە خۆم باوکم لە جامیعەیە مامۆستا بوو ئەمزانی زانکۆ چۆنە پێشتر ڕۆشتبووم بۆ من قورس بوو ئینجا بۆ کچێک کە جاری وای هەیە ئەسڵەن لە دەرەوەی شارەوە هاتووە لە شوێنێکە بۆ یەکەم جارە شار ببینێت بۆ یەکەم جارە بێتە ناو یعنی گەورەترین کۆمەڵگا بۆ ئەو زانکۆیە جارێ ئەمە یەکەم بۆ ئەو زۆر زۆر گەورەیە چ جایەوەی بگاتەوەی بچێتە کاک هونەر گاڵتەی پێ بگرێت تۆش قسەیەکمان بۆ بکە ئەوە چییە تۆ هەر بە گاڵتەوە گاڵتەیەکمان لەگەڵان بکە. زۆر ئاساییە من چاوەڕێی پرسیارەکانی ئێوە بووم خۆی ئەگەر لە ڕوانگەی دەروونیەوە باسی بکەین حاڵەتی مرۆڤ خۆی مرۆڤ بە گشتی بوونەوەرێکی کۆمەڵایەتیە جا هەر لە حاڵەتێکا بێ حەز ئەکات خۆی بە شێوازێ دەربخات کە بتوانێت کاریگەری هەبێ بەسەر دەوروبەریەوە. دەروونی ئینسانیش وەکو لە زانای دەروونناسی فرۆید باسی کردووە خۆی لە ئەو من منی باڵایە ئەبینێتەوە ئەمە کەسایەتی مرۆڤە. جا هەنێ لە کەسایەتیەکان کە دەوری ئەبینێ و کاریگەری بەسەر دەوروبەریەوە ئەبێت هەر یەکێک چەمکێک لەم کەسایەتیانە وەرەگرێت کە ئەتوانی بڵێ ئەو لە حاڵەتی گاڵتە ئامێزکردن و کۆمەڵێ بابەتە ڕەنگدانەوەی ئەبێت کە لەوە چێ لە کەسایەتی بەرز بێتەوە یان نزم بێتەوە بەڵام لە حاڵەتی منی باڵایە منی باڵا هەمیشە بۆ شتە باشەکان هەمیشە بۆ ئەو ئەو کارانە هەوڵ ئەیات کە بتوانێت کەسایەتی بەهێز بکە کە بتوانێت کەسایەتی شەخسیەتێکی جوانی هەبێ. بەڵێ هەر لەبارەی کەسایەتیەکەت تۆی باڵا و کەسی کەسێکی تر کە باڵا نیە ئەمە چیە ئەم دەستەواژەیە گەر ڕوونی کەیتەوە بۆ کەسی باڵا توانێ گاڵتەیە بکا ئەو کەسەی تر چیە کە ناتوانێ گاڵتە بکا؟ خۆی بونیەتی مرۆڤ سێ کەسایەتی هەیە هەریەک لە ئێمە سێ کەسایەتیمان هەیە ئەو، من، منی باڵا. ئەو هەمیشە ئارەزوو ئەکات بۆ شتە خراپەکان بۆ شتە ناباشەکان. هەمیشە ئاراستەیەکە لە منی باڵایە هەمیشە دەمارگیری هەیە لە بنی منی باڵا و ئەوە. منی باڵا ڕێگری ئەکات بە ئەو ئەڵێ تۆ ئەم کارە مەکە. منی باڵا ڕێگری ئەکات لە کارە خراپەکان؟ بەڵێ. مناڵێک بێت هەموو شتێکی ئەوێت هەوڵەدا بۆ هەموو شتێ بەڵام منی باڵا وەکو دایکێک وایە ڕایەکێشێت ئەڵێ نا عەیبە ئەمە گونجاو نییە ئەمە باش نییە ئەمە نابێت. با ئەمە ڕوون بێتەوە. ئەمە پێکهاتەی کەسێتییە. ئەمە پێکهاتەی کەسایەتییە هەر یەکێکمانە. بەڵێ لە کەسێکا ڕووەیە هەموو مرۆڤێک ئەم بوونیەتی تیایە. مەبەستت تۆی باڵا ئەو منی باڵا واتە ئەو نەفسیەتەیە کە. بەڵێ لە ئێستا لە ناخی هەموو ئینسانێکا کۆمەڵێ وتە گوێمان لێی ئەبێت هەست خۆ ئێمە گوێ هەمووشمان هەستی بیستنمان هەیە بەڵام لە هەمان کاتە لە ناو ناخمانە قسە ئەکا یەتە بوون پێت ئەڵێ ئەوە بکە پێت ئەڵێ ئەوە مەکە ئەگەر بێتە حاڵەتی سێرەکەی گوێ لەو قسانە ئەگریت ئەمە لە ناو نەفسیەتی مرۆڤا هەیە جا هەنێ لە مرۆڤەکان کەسایەتی من دروستەکات یعنی منی باڵا لەگەڵ ئەو هەردووکیان کارلێکەکەن من دروستەکەن. زۆر چاکە. کەسایەتیەکە منیش ئەمەم کە هەم بەرجەستەم کە لە. زۆر چاکە ئێمە ڕای ببورە قسەکەش دەبڕم بەس ڕای کۆمەڵی گەنجمان وەرگرتووە لەسەر ئەوەی کە ئایا بە چ گاڵتەیەک دڵگرانە بن یاخود گاڵتەیەکیان لەگەڵا کراوە کە دڵگران بووبێتن زانین ڕای گەنجەکان چییە. دەست گاڵتەکردن ئەوە زۆر ناخۆشە شتێکی ناشرینە پێم جوان نیە ئەگە بەدەم بێ نەچێتە بواری قسەی ناشرین و ئەو شتانەش ناخۆشە و پێی دڵگرانەبی سنووری هەبێ گاڵتە پێم وایە باشترە کە سنووردار بێ. هەنێ جار یەعنی لێک تێک نەگەیشتن هەیە لەو کاتانە یەعنی کەسی بەرامبەر بۆ نمونە من بە شێوەیەک قسە بکەم ئەو تێناگا مەفهومی من لەو قسەکردنە چییە ئەوە بێتە هۆی ئەوەی عاجزیەک ڕووبا. یاری پێکردن هەستێت مڕۆڤی تشتەکی گەلەکی کرێتە نابێت هەستێت کەس وسا سڤک نینن هەر کەسەکە هەستێت و لەفی زۆرت بهانە. ئەو شتانە دروست بووە لە بەینی ڕەفیقا خۆت زانی کە دانیشیت قساکەی لەوانەیە ئەو شتێک بڵێ کە هەستی یعنی منی پێ برینار کە یان من شتێک بڵێم کە خۆم نەزانم بەڵام هەستی ئەوی پێ برینار ببێت. گەلەک جارات تو دبینێ هەڤالێکت بیت دەلیڤە ببینت کو تە بشکێنت داکو کەیفاندێک ئەبینیتن بەلێ پۆیە گرنگ ئەوە مرۆڤ سەرخۆ بیتن هەمی جارە و هەمی دەما مرۆڤ زیکا تۆڕە نەبیتن مرۆڤ دایمەن سەرخۆ بیتن و مرۆڤ سەرا تشتێکی بەسیت هەڤالێ خۆ عاجز نەبێت و یا گرنگ ئەوە مرۆڤ ئاخفتنێت کرێت نەبیشتە هەڤالێ خۆ ناو هەندێک کەسەدا. گەنجی ئێمە لەبەر ئەوەی کە هیچ background ێک background ێکمان نییە بۆ ڕەفیقایەتیەکی باش لەبەر ئەوە کاتێک کە دوو کەس زۆر زۆر بە حسابی خۆیان زۆر زۆر تێکەڵن ئەگاتەوەی کە قسەی نەشیاو بۆ یەکتری بەکار بێن ئەمە یعنی چی ئەمە وا پیشانە بە حسابی ئەو خۆی و هاوڕێکەی زۆر نزیکن لە یەکەوە. هاوڕێتی بریتی نییە لەوەی کە کۆمەڵێک قسەی نەشیاو لە بەینتان هەبێ تا لەگەڵ حاڵەتێکا حاڵەتی پیاکێشان و ئەمانە زۆربەی کات بێزارت دەکا ئەگاتە حاڵەتی کە تۆ لە بەرامبەرەک ڕەد فعلێکی ناشرینە بەرامبەری ئەبێ و ئەویش قبوڵی ناکاتەوە ئەمە بێتە هۆی زویر بوون وانیە؟ بەڵام ئەگەر من ڕەفیقاتی بۆ تێنەگەم کە قسەی نەشیاو هەیە لە بەینمانەوە سوحبەت بە حساب ئەمە گاڵتە و سوحبەت ئامێزن لە بەینمانا ئەو کاتە هیچ ناگاتەوە حاڵەتە بە ڕەئی من. لەوانەیە دەستبازی تێکەوتبێ یانێ شتێکە من پێم خۆش نەبێ یا من هەنێ شتم کردبێ کە بەرامبەرەکەم پێی خۆش نەبووبێ وانە لای من ڕووی یاوە. بینەری بۆچوونی ئەو گەنجانە بووین. هێڤین خان، قەت بووە لە زانکۆیە گاڵتەیەکت لەگەڵا بکرێت و هەستت بەڕاستی برینار بووبێ؟ کەم جار. کەم جار؟ کەم جار. نموونەیەک لەو لەو لەوانە کەواتە ڕووی یاوە. ئەگەر بۆمان باس بکەی چ جارێ بوو ئەو ئەو گاڵتەکردنە چی بوو؟ ئایا هەستی بەرامبەر کەسی بەرامبەر مەبەستی وەکوو چۆن لەم گەنجانە باسێکەن بەڕاستی مەبەستی نزیکی تۆ بوو خۆشەویستی تۆ بوو ئەم گاڵتەی کرد یان هۆکارەکەی چی بوو؟ گوتم هەر زۆربەی کاتەوەی قازەکە بووە بەڵام ئیتر من چکە کەسێکم زۆر حەزم لە گاڵتە پێکردن و گاڵتەکردن و شتی وانە بووە. ماشەڵڵا کەم حەزت لێی نییە وانیە؟ حەزم لێی نەبووە ئیتر هۆکارەکەی ئەوە بووە. کەواتە جیاوازی لەگەڵ پەیام خانا تۆ. بەڵێ و لەگەڵ هاوڕێکانیشتا زۆر گاڵتە ناکەی؟ زۆر کەم. وابزانم وەکو من وای حەزت لێیە دوو کەس گاڵتە بکات دابنیشی سەیریان بکەی بەس خۆ گاڵتە نەکەی. زیاتر بەس حەزەکەم گوێ بگرم حەزەکەم سەیرکەم بەس بۆ بەشداریکردن و ئەوانە زۆر کەم. چونکە زیاتر کەسێکی کەواتە تۆ عەیب پێکەنین کاک هاوبیر ئەی تۆ چۆنی لە گاڵتە کردنە؟ من لەگەڵ پێکەنینە بەینێکی باشم هەیە بەڵام زۆر سنووردارم کردووە گاڵتە و گەپەکان لای من بە حوکمی کە تۆزێک من بیر لە. قەت هەستیان برینار کردووی؟ هەستیان برینار کردبێتم. وەکو گاڵتەکردنێک تا ئێستا هیچ ڕێگەیەکم لاچێ ناوە کە شتی وا دروست بێ بەڵام چونکە ئەو کەسانی کە من سوعبەتیان لەگەڵ ئەکەم زۆر دیاری کراون. یانی یانی تۆڵەی تۆڵەی خۆم ڕێگەم نەیاوە یانی ئەو کەسانی کە هەستیان برینارەکرێت و گاڵتەیان لەگەڵ ئاکرێ خۆیان ڕێگەیان ناوە. ئەزانی چۆن چۆنی ڕێگە پێیان ئەکا بەوەی کە من کەسەکانی کە گاڵتەیان لەگەڵ ئەکەم دیاری کراون ئەو کەسانی کە من دیاری دیاریم کردوون گاڵتەیان لەگەڵ بکەم هەموو لاچێ هەموو جۆرە گاڵتەیەک بکەین بە یەکتری لەگەڵ یەکتریا و حساب زۆر بۆ ئەو شوێنە ئەکەین کە گاڵتەی تیا ئەکەین لەواچێ من و جەنابت زۆر نزیک بین لێکوانێ گاڵتەیەکی وا هەبێ لە بینمانە بەڵام لێرە باس نەکرێ من ئەو کەسانەم دیاری کردوون کە گاڵتەیان لەگەڵ ئەکەم بەری تۆش دەزانی کە تەبعی من چۆنە بۆیە کەواتە گاڵتەکردنەکانمان وا ئەبێت کە کەسانێکی غەریبی لێ بێت کە نایان ناسین لەواچێ زۆر بە شیوە جدیاتەکە هەڵسوکەوت بکەین بەوەی کە بگرە ئەسڵەن بە کاک بانگی یەکتری بکەین کە وا دەری بخەین کە ئەمەنە ڕەسمیات بین لە بین یەکترا هەرچەند هیچ گاڵتەیەکمان نەوێت لە کاتێکا ئێمە کە بەیەکەوەین زۆر زۆر گاڵتەی تر هەیە کە بە هیچ شێوەیەک نایکەین لە شوێنی ترا. وایە دەست خۆش. کاک هونەر لە لایەنی دەروونیەکەی ئایا گاڵتەکردنێک کە ببێتە هۆی بریندارکردنی هەستی گەنجێک کاریگەریە بێ لەسەر داهاتووی لەسەر ئیشکردنی لەسەر هەموو بوارەکانی ژیانی؟ خۆی گاڵتەکردن دوو جۆری هەیە. گاڵتەکردنێک بۆ دڵخۆشکردنی بەرامبەرەکەت و گاڵتەکردنێکیش بۆ ڕوخاندنی کەسایەتی. جا خۆی ئەگەر ئەمە تەخەسوس بکەینە سەر، تەرکیز بکەینە سەری، بزانین ئامانجی ئەم کەسە چییە لە دەربڕینی ئەو وشانەی کە ئەیڵێ. ئەگەر بێت و بۆ تەنها جەوێکی خۆش بێ و برادەرایەتی و ئەمانە شتێکی زۆر زۆر تەبیعییە. یانی هیچ ڕەنگدانەوەیەکی کەسایەتی دروست نابێ یا نەقسێکی کەسایەتی دروست ناکا لە داهاتووە. بەڵام ئەگەر هاتوو ڕوانگەکە بەلای ڕێگەیەکی ترا ڕۆی و بۆ ڕووخاندنی کەسایەتی بوو، ئێ بە دڵنیاییەوە یانی ئەبێتە هۆی ئەوەی کە ئەو کەسە بیر لەو قسەیە ئەکاتەوە، بیر لە وتەیە ئەکاتەوە. زۆر کەس لە حاڵەتی کەسایەتییەکی بەهێزا بووە، تەنها بە وشەیەک هەموو ژیانی لە هەست بە کەمیکردنا بەڕێ کردووە. توانیوێتی هەست بکات کەسێک هەبووە لە نزیکی تۆ هاوڕێت ئەو شتەی لێ بەسەر هاتبێت؟ بەڵێ حاڵەتی وا زۆر دروست بووە، هەوڵ کەس هەبووە هەوڵی یاوە کتێبێ بنووسێ چۆن بووە گاڵتەکە چی بووە؟ بەڵێ بتوانێ نموونەیەکم هەیە من برادەری خۆم بووە ویستوویەتی کتێبێ دابنێ بنووسێتەوە باشە پێیان وتووە تۆ بۆچی بەم کارەیا ڕۆی کێ کتێب ئەخوێنێتەوە ئەمە گاڵتەت پێ ئەکەن سبەینێ پێت ئەڵێن تۆ کەسێکی زۆر جدی تۆ کەسێکی بەم شێوازەیت وای کردووە هەستی بە نەقسی کەسایەتی کردووە هەستەکا ئەگەر یان کاتێ قسەیەکی ناو کتێب بکەی ئەڵێن ها خۆت مسەقەفەکەی چیەوە مسەقەفی؟ زۆر جوانە ئەو وتەیەش باوە لەناو کۆمەڵگەیا کە وا ئەکات ئەم کەسە دوور کەوێتەوە لەو شتە هەست ئەکا یانی لەو ژینگەیا نییە کە بتوان توانای هەبێ کتێبێ دەرکات. کەواتە لێرەیا پەیام خان پرسیارێ دروست ئەبێ هەنێ جار گاڵتە کردن ئەبێتە هۆی مەسەلەن لەناوبردنی داهاتووی گەنجێک ئەبێتە هۆی ترس ئەمە وەکو باس باس بەڵێ بەڵێ گەنجێک لە ئامانجی خۆی دوور بکەوێتەوە. یانی ئەم هۆکارە بەڕاستی تەنها لە هەستەکەی لەناو ژینگەی گەنجانی ئێمە هەبێ لە کوردستانە؟ لە هەموو دنیا ئەمە هەیە لە هەموو دنیا گاڵتەیەکی ناشرین کە بەرامبەر کەسێک بکرێ بە دڵنیایەوە هەستی بریندار باش ئەم گاڵتە ناشرینە بۆچی ئەکرێ؟ ئایا چێژبینینە یان چۆن بڵین چ هەستێک بە کەسی ئەو نازانم چۆن ناوی بنێین بڵێین گاڵتەچی یان گاڵتەچی کار ئەمە گاڵتەچی نییە ئەمە کەسێکی گاڵتەچی نییە کە ئەوێ کەسێک هەستی کەسێک بریندارکە کەسێکی گاڵتەچی نییە. یا ئەم کارە بە ئەنقەست دەکات کە ئەوێ بەرامبەرەکەی بڕوخێنێ بەڵێ یاخود بەو شێوەیە پەروەردە نەکراوە کە بزانێت بە چ جۆرێک گاڵتە بکە لەگەڵ بەرامبەرەکەیە. لەم دوو حاڵەتە یانی لەوانەیە زیاتریش هەنێ جار بە هۆکاری تایبەتیش. مەبەستێکی تری هەیە و ئەیەوێ لە ڕێی گاڵتەکردنەوە. باشە پەیام خان قەت بووە کە یەکێک بیەوێ لە ڕێی گاڵتەکردنەوە تۆ بشکێنێ؟ یاخود خاڵێکی مەسەن لاوازی ئەوەندەی کە بینیبێتم بە ڕاستەوخۆ نا. بەڵام بە ناڕاستەوخۆ بینیومە کە کەسێک لە ڕێگەی گاڵتەکردنەکانیەوە حەزێکە بێتاقەتت بکات حەزەکە کار بکاتە سەر چۆن بڵێ خۆشی نازانێ بۆچی واکات باشە چۆن بڵێ لەوانەیە کەسە هەر بەمە ڕاهاتبێ کار کەسێ ببینێ حەزکا گاڵتێکی ناخۆشی لەگەڵ کاتوە چۆن لە ڕۆژەکەی تێک بە ئەم شتە کراوە زۆر جار بەرامبەر زۆر کەسی کەش ئەکرێ بەڵام ئەوەندەی کە توانی بێتم وا خۆم ڕاهێناوە کە خۆم وا دەرخەم ئەسڵەن لێی تێناگەم ئەسڵەن لەم جۆرە گاڵتەی تۆ تێناگەم ئەمە باشترین حل بووە لای من تا ئەم کاتێک کە هەم بووە باشترین حل بووە کە ئەسڵەن من لەم جۆرە گاڵتەی تۆ تێناگەم لێی نازانم. ئەو کەسانی کە ئەم جۆرە گاڵتانە ئەکەن ببورنەوەی کە ئەیەوێت لێت بە لەواچێ لە نەتیجەی سەرکەوتنەکانی تۆ کە خۆی نابینێتەوە وەکو تۆ بێ حەزکات لەناو چواردەورەکەیا. وەکو دەرخستنی نەفسیەتی خۆی لەواتێ هەست بە کەمی بوونی خۆی بکات لە بەرامبەر بە سەرکەوتنەکانی تۆ ئەمە ببینێ بۆیە ئەم شتانە بکات کە لە تۆ بە بە گاڵتە پێکردنێک بیەوێت ئەوی کە لە ناخیاتی کە ناتوانێت ڕووبەڕوو پێت بڵێ لە ڕێی گاڵتەوە پێت بڵێ بۆی کە تۆی پێ بشکێنێ. بەڵام زۆر حاڵەتی کەشن زۆر حاڵەتی وردتریشن جاری وایە کەسێک حەز ئەکات بۆ نمونە کە کۆمەڵێک کەس ئەبینێ گاڵتە ئەکەن ئەمیش حەز ئەکات بێتە ناویانە لەگەڵ ئەوانە گاڵتەیەک بکات بەڵام ئەوەش لێزانی نییە وانیە؟ بەهرەی نییە لەو جۆرە گاڵتەکردنەی ئەوان. گاڵتەکەی بەسەرا ئەشکێتەوە و جاری وا هەیە وشەیەک بەکارێنێ ئەسڵەن مەبەستی ئەوە نییە مەبەستی نییە ئەم حاڵەتەش هەیە. لە حاڵەتێکی دەروونیە ئەگەر وا دابنێین مەرج نییە هەیە قسەیەکی زۆر ئاساییش ئەکات باشە ئەم نەفسیەتی ئەم کەسە لەوەچی هەڵە لێکدانەوەش ڕووبات ئەمەش لە ئەنجامی زۆر تێکەڵ نەبوون لەناو کۆمەڵگەیە بۆ منە گەر تاکێک زۆر کۆمەڵایەتی نەبێت زۆر لە حاڵەتی گۆشەگیریا بێت ئەگەر هەر کەسێ قسەیە بکات کاڵی با کاڵی حاڵەتی گۆشەگیری سەیری هێڤین خان ئەکەی هێڤین خان زۆر کەم تەداخول ئەکەی. هێڤین خان بەس کەم دووە. بەڵێ بەس لەو حاڵەتەیا منی باڵا یەتە بوون پێ پێ ئەڵێ یانی ئاستی منی باڵا زۆریش بێت ئەم ئینسانە ناتوانێ یانی بتوانێ بونەوەرێکی زۆر کۆمەڵاتی بێت. بەڵام لەو کاتە یەعنی پێی ئەڵێ ئەڵێ تۆ مەبەستیان تۆیە مەبەستیان ئەوەیە کە تۆ لەکەدار بکەن یەعنی هەنێ جاریش گاڵتەکان لە ئامانجێکی نییە یەعنی هەیە گاڵتەش ئەکات زۆر بە تەبیعی باشە بەس لەوەچێ بەرامبەرەکە هەڵە لێدانەوەی بۆ منی باڵا و ئەوە ئەزێ نەبێ منی باڵا مەبەستی لەوەیە کەسە عاقڵەکەیە و بەڵێ. ئەو ئەو کەسەیە کە کە با ئێمە بە شێوەی قسە بکەین کە مناڵەکەی و کە هێشتا کامڵ نەبووە لە خۆیەوە قسە ئەکات. یان چۆن چۆن کرد تۆزێک؟ خۆی کەسایەتی ئەو کەسایەتیە لە تەمەنی لە تەمەنێکی باڵغ بوونەوە دەست پێ ئەکات چونکە مناڵ ناتوانێت کەسایەتی منی باڵا و ئەو دیاری بکات تەنها منە کەسایەتی مناڵ تەنها منە یانی ئەو بەرجەستەی ئەو جەستەیە. لە لایەنی گاڵتەکەوە باسی بکەین. بەڵێ لە ڕووی گاڵتەکەوە ئەگەر بێت و ئێستا حاڵەتێ ڕووبات من بمەوێ گاڵتەیە بکەم لەم بەرنامەیە بمەوێ گاڵتەیە بکەم وایە ئایا لێرەیە کەسایەتیەکان جیاوازە هەیە منی باڵای زیاترە قبوڵی ئەو گاڵتەیە ناکا هەیە ئەوی زیاترە لەوە چیە قبوڵی کا وەڵام و باتەوە بە خراپەش کەواتە ئەتوانین بڵێین هێڤین خان منی باڵای زیاترە بۆیە گاڵتە ناکا؟ من ناتوانم تەخەسوس کەم لەو بەرنامە لەبەرئەوەی ئەمە شتێکی دەروونیە یەعنی لەوە چیە کاردانەوەیەک یاش حاڵەتێکی نەفسی دروست بێ. باشە دەست خۆش. ڕەنگە کۆمەڵگاش هۆکارێک بێ بۆ ئەوە. بەس لەوانەشە تەبعێک بێ خۆت کەم دوو بیت. ڕاستە بەس ئاخر شێوازەکان ئەگۆڕێ کەسایەتیەکانیش لە کەسێکەوە بۆ کەسێکی تر جیاوازە و گاڵتەکانیش لە شوێنێکەوە لە کۆمەڵگایەکەوە بۆ کۆمەڵگایەکی تر جیاوازە لەوانەیە ئەو کۆمەڵگایەی من گاڵ ئەم گاڵتەی منی تێ ئەکرێم لەگەڵ کۆمەڵگایەکی ئەوروپیا کە گاڵتەیەکی تێ ئەکرێ زۆر جیاواز بێ. لێرە کەسایەتیەکان چاوت لەسەرە کۆمەڵێ شت لێرە تۆ ئەچیتە دێرەوانێ تۆ ئەمە مەکە تۆ ئافرەتیت. یانی هەر ئەوەیە وای لە تۆ کردووە کە زۆر حەزت لە گاڵتە کردن نەبێ؟ نا من کەسێکی جدیاتم زیاتر بۆیە. یانی ئەو کەسانەی کە جدیاتن حەزیان لە گاڵتە کردن نییە؟ کە من کەسایەتی خۆم وایە حەزەکەم دایمە لە شوێنێکا بم گاڵتەی تیا بکرێ قسەی خۆشی تیا بکرێ بەس سەیر ئەکەم زیاتر لەبری ئەوەی. بەڵام کاک هەڤیر کاک هەڤیر پێچەوانەیە وتی پێشتر وتی من شوێن بۆ شوێن فەرقی هەیە لە شوێنێکا ینی جدیاتم لە شوێنێکی ترا گاڵتی خۆمە. ڕاستە. وا باسی کۆمەڵگات کرد. بەپێی ژینگەکەیە. باشە باسی کۆمەڵگات کرد بەڵام لە کۆمەڵگای ئێمەیە هەر لە کۆنەوە گاڵتەکردن هەبووە یانی هەر لە باو باپیرانمانەوە دایمەن خەریکی گاڵتەکردن بوون کەواتە بۆچی تۆ بەلاتەوە وایە کە لە کۆمەڵگای ئێمە گونجاو نییە بۆ گاڵتەکردن؟ پێمان بێ وت گونجاو نییە زیاتر بۆ ئافرەت. وا بۆ؟ بۆ هەردوولا نەک زیاتر ئافرەتیش بەس تۆ لێرە culture ێک فێر نەبووی شتێ شێوازێک فێر نەکراوی کە چۆن من ئەم گاڵتەیە بکەم کە ئەم قسەیە نەبێتە هۆکاری ڕوخانی کەسی بەرامبەرم بەم شێوازەیە یان من وا قسەیەکم کە کرد تۆ هەستکەی کە ئەمە گاڵتەیە. بە شێوازێکی تر بەڵام لە شێوازە ئەوروپیەکانە لە کۆمەڵگایەک ئەوروپیە لە ئێستا culture ێک ئەخوێندرێ کە فێری دابونەریتی ئەکا لە هەمان کاتا فێری دابونەریتی شوێنەکانی تر دەکا وڵاتەکانی تر کە شێوازیان چۆنە دابونەریتیان چۆنە لەم شێوازە گاڵتەکردنەکە شێوازێکی دەورێکی تر ئەبینێت تا من شێوازێکم لەوانەیە من لەبەر چاوی ڕەفیقێکمە کێشم پێیە بە سوعبەتیش بێ بەس پێی ناخۆش بێ بڵێ ئەگەر هەر خۆمان بووین زۆر ئاساییە بەڵام لەبەر چاوی کۆمەڵێک کەسە وام لێ مەکە پێم ناخۆشە. باشە دەستان خۆش بێ ئێمە ئێستا گفتوگویەکمان هەیە لەگەڵ هونەرمەندێک مامۆستا سەلام کۆیی سڵاو لێبێت و ئەم کاتت باش ئەزانین کە تەندروستیت ناجێگیرە بەڵام زۆر خۆشحاڵین کە بۆ ئەم بەرنامەی گەنجانە کە باس لە گاڵتە و گەپەکەین لە ناو گەنجانە لەگەڵمانای. زۆر زۆر سوپاس لۆ بەڕێزتان کە ئەو دەرفەتەتان دام. بتوانم چەند ڕاستییەک، چەند حەقیقەتێک هەیە بۆتانی ڕوون بکەمەوە، ئێوە وەکو گەنج کاکە شاباز دیمان خان، منیش وەک پیرێکی گەنج. بە هیوای تەمەن درێژی بۆ تۆ مامۆستا سەلام کۆیی. پرسیاری من ئەوەیە کە ئایا لە سەردەم و زەمەنی ئێوەیە گاڵتەکردن لە بەینی گەنجەکانا بۆتە هۆی ئەوەی کە هەستی یەکتری بریندار بکەن؟ بەر لە هەموو شتێک ئێمە پەیوەست بووین بە داب و نەریتێکی تایبەتی. هەموو شتێک لای ئێمە داڕێژرابوو بە کات و بە ساتی خۆی. کاتی کارکردن کارکردنە، کاتی پشوو پشووە، کاتی گاڵتەکردن و سوعبەت و وەکو بڵێی نیمچە ڕابواردنەکیش ئەویش کاتی خۆی هەبوو. لە کاتی پشوو ئەگەر بمانویستبا لەگەڵ یەکتر گاڵتەمان دەکرد. ئەو بۆ نموونە جارێکیان لە پرۆڤەی کارێکی هونەری، شاکارێکی شانۆیی لەسەر شانۆ، لە پرۆڤە تەواو بووین، کە هاتین بۆ پشوودان لە دواوەی شانۆ، من هەندێک شتم لەگە کاک عەلی هەبوو، ئەوە حەقیقەتە دەتان لە کاک عەلیش بپرسن. دەماریم گرت وەکو دەماریم گرت بە دووم کەت لێم بدا چونکە ئەو ئەو وەختی پیلێ ئەوەندە سوور بوو بەڵام ئەمن وەکو گەنجەک و چوستەک ئەمنی پێ نەدەژیرە ناچار پڕی دا بەردەکی بەردەکەی ڕاوەشاند لە گۆزینگی پێی دام. ئێ تازە ناتانم بڕۆم ناچار کەتم. وەڵا بۆ بەیانیەکەی چۆن دێڵم کاک عەلی لێم عادز بی. کاتی خۆی چەقوو هەبوو ئەوەندە بوو بە پێنج فلسی بوو. چووم چەقووەکم کڕی، سبەینێ لەگە چیلکەدارەکی ئەو دەمی بەڕەحمەت بی مامۆستا تاهیر تۆفیق بەڕێوەبەرمان بوو. لە ژووری ئەو دانیشبووم منیش بە چەقووەکە تیلکە چیلکەکەم تیژ دەکردەوە. تاهیر تۆفیق خودا عەفوی کا گوتی سەلامە گۆتم بەڵێ مامۆستا گۆتی ئەوە چیە؟ گۆتم وەڵا مامۆستا خیم بەری چاوی گرتیمە شەش براینە یانی قابیلە نەتانی یەک تۆڵەم بکاتەوە عەلی خۆی پێ نەگیرا هەڵات چۆ سەری ئەمن لە دووی دەبی ئاشت کەمەوە دەرکەم لێ کردەوە چوومە ژوورێ گۆتم چ دەوێ کورە؟ نەم گۆتێ خۆ لە من نەگەینی قسەی لەگەڵە من نەکەی ئێ گۆتم نە خۆم لە تو گەیاندیە نە قسەشم بەگەت کردیە گۆتم فلان گۆتی نا ئێ گۆتم دە بدە جغارەکی منە پاکەتەکەی دامێ گۆتی بکە لە ڕاهی خوا و پێغەمبەری وازم لێ بینە ناچار پاکەتەکەم لێ وەرگر هاویشتمە باغەلم گۆتم ئەوها ئەمن خاوەی لە ئەکبەر وەحدی وەردەگرم لەوەش دیسان دەماری گرا ئەوە بوو بەڵام کە هاتینەوە سەر کاتی پرۆڤەی کات کاتە ئیش ئیشە جدیەت جدیەتە لە فشقیەت دێیە دەرێ. زۆر باشە مامۆستا ئێستا زانیمان کە جەنابت ویستوتە مامۆستا عەلی توڕە بکەیت و هەر خۆشە ویستوتە ئاشتی بکەیتەوە بەڵام ئەمەوێ پرسیارێک لە خۆت بکەم هیچ کاتێک بووە وەکو هونەرمەندێک گاڵتەیەکت لەگەڵ کرابێت و پێی دڵگران بووبێتی؟ بەڵێ زۆر جار کرایە بەڵام ببورە من وەکو بڵێی پشتگوێم خستیە گوێم نەدایتێ گاڵتە ئێستا دەبی کۆمەڵگای من هەوڵ بدا یەکەم شت ئەو گەنجەی ڕابینی کە گاڵتەکردن یەعنی چی؟ گاڵتەکردن یەعنی چی؟ ئایا سوعبەت و گاڵتەکردن وەکو یەکە؟ سوعبەت چیە؟ گاڵتەکردن چیە؟ گاڵتەکردن هەندە جار دەبتە حالەتی ئیستیفزازی لۆ بەرامبەرت. چونکە سڕ دەزانی گاڵتەی پێ دەکەی. بەڵام کە قەزیە سوعبەت بوو، سوعبەتەکی خەفیف نەک بە جدیش، ئەتوو دەتانی بە بەرامبەرەکەت وەکو تازە وتم بە پێکەنینی بینی لە جەوەکەی جەوەکەی بگۆڕی شتێکی دی بۆ دروست بکەی لەوانەیە لێرە هەستی بی بە جێیەکی دی هەر بە سوعبەت بە چار قسە بە چار شت بە سوعبەت دەتانی ساردی بکەیەوە. زۆر سوپاس مامۆستا سەلام کۆیی و بە هیوای تەندروستیەکی باش بۆ جەنابتان. هەرچەندە ئەنگۆ گەنجن بەڵام ئەمنیش پیرەکی گەنجم. سوپاستان دەکەم تەمەن درێژ بن. زۆر چاکە کاک هاوبیر بەڕای تۆ گەنجی ئێمە ئەو هەستەی لەلا دروست بووە کاتێک کە بە گاڵتە کردنێک هاوڕێیەکی بریندارەکە بچێ ئاشتی بکاتەوە؟ ئەکەوێتە سەر ئەوەی کە تا چەند هاوڕێیەتیەکەیان نزیکە لێکەوە. ئەوەنی من گوێم لە بەڕێز سەلام کۆیی بوو کە زۆر نزیک بوون لەگەڵ هاوڕێکان لە یەکتریەوە بۆیە سۆباتاشانیان کردووە بێ کۆکو ئەڵێ دەماریم گرتووە تۆ زۆر زۆر نزیک نەبی لێکێک و ناتوانانی دەماری بگری بزانین بەچی دەماری گیرێ بۆیە بیریشی لەوە کردووەتەوانێ کە چۆن ئاشتی کاتەوە؟ ئاشتی بکاتەوانێ بە ئەکیدی. بەڵام کاک هابیل لە بۆچوونی گەنجەکانمانە کچێک ئاماژەی بەوە کرد کە وتی هەنێ جار گەنجان گاڵتاکەن لە نێوان یەکتریا وا خۆیان دەرەخەن کە بە حساب زۆر نزیکن بەڕاستی گاڵتەکردن جا باسی لە دەست دەست و شەق و شتی وایە کرد بەڕاستی ئەوە ئەوە گاڵتەکردنە؟ ئەوە کێ مکانی گاڵتەکردن و گاڵتەکردنێکی وەک بۆ قسەکردن و بەس کرد کاتێکی خۆش بەسەر بردن بەڵام ئەوی تریان دەستبازی پێوترێ نەک گاڵتەکردن بەڕاستی. بەس ئەویش هەر دەچێتە قاڵبی گاڵتەکردنەوە ها یەکێک لە پڕ یە زلێک لە پەناگیوتە یانی زۆر ناخۆشە بە جدی. وەنیە کاتە نەچێتە گاڵتەیەکی خۆشی دڵخۆشکەرانە چێتە گاڵتەیەکی بێزارکەرەوانێ. دیمەن قەشتی وا بووە ببورە کاک قەشتی وا بووە. وابزانم جارێک بەسەرم هاتووە زۆرم پێ ناخۆش بوو یانی یەکسەر پێی تووڕە بووم. ئێ تۆ وتت من پێ تووڕە نابم. بەس نەشم وێرا نا یانی ئەزانی چۆنە من ئەگە ئەو گاڵتەیەشم لەگەڵا بکرێ لە ڕووم نەهاو بڵێم پێم ناخۆش بووە یان شتێک بەس ئەوە نیە کە هیچم نەکرد. جا بە تایبەتی ئەو گاڵتانەی کە وەکو باسێکی پیا تاکێشرێ لەواچێ لەبەر چاوی چەند کەسێک ئەو گاڵتەی لەگەڵ بکرێ ئەسڵەن تۆ هەر پێو خۆش نەبێ ئەو ئینجا شتانە. سووریشێ بیتەوە. وانیە بە ئەکیدی باشترین شت بەلای منەوە ئەوەیە جواب نەیتەوە لێیان بۆی کە زیاتر نەڕاوە مەوزوعە بە دەست سەرەوە خۆش بێ دەست خۆش. پەیام خان تۆ وتت من حەزم لە گاڵتە کردنە جۆری گاڵتە کردنەکەی تۆ لەگەڵ هاوڕێکانت چۆنە خۆ گەشتۆتە. لەگەڵ ئەو هاوڕێیانەم کە نزیکین پێکەوە کە لە هەنێ شوێنی جیاوازە کۆبینەوە قسە ئەکەین گاڵتە ئەکەین باسی شتی کۆمیدی ئەکەین زۆر جار شتێکی کۆمیدی بۆ یەکترە نێرین دوایی زیاتر قسەی لەگەڵ لەسەرەکەین و پێیەکەنین بەڵام تا ئێستا نەگەیشتۆتە ئەو سنوورەی کە یەکترمان بریندار کردبێ وەک وتم باشترین شتەوە بووە کە کاتێ شتێکی وا ڕووی دابێ یەکترمان ئاگدار کردۆتەوە. کەواتە ئێوە دەستبازی نەبووە لە بەینتانا وەکوو گاڵتە کردن؟ بە هیچ شێوەیەک لەگەڵ هیچ کەسێک یانی من و خۆم وەکوو پەیام لەگەڵ هیچ کەسێک ئامادە نیم گاڵتەیەکی لەو جۆرە بکەم و پێم خۆش نییە هیچ کەسێکیش لەگەڵ کەسێکی کەیا بیکات بەڵام ئەو شتە زۆر ئەبینم لە مجتەمەعی خۆمانە مناڵی بچووک لە مناڵیەوە زۆربەیان ڕائەهێنرێن بەوەی کە کەسێک گاڵتەی دەستبازیان لەگەڵ بکا شتێکە کە زۆر زۆرم پێ ناخۆشە یعنی وا ئەکەن کە مناڵەکان لە مناڵیەوە دەسەمۆ بن بۆ ئەوە ڕاستە هەنێ مناڵ خۆیان لەمە وەکو زلەیەک شەقێک ئەو شتانە زیاتر لەوە زیاتر لەوە کە بۆ نمونە دایکەکە لەگەڵ لە کاتی پاکردنەوەیە دەستبازیەکی بەناوی گاڵتە لەگەڵەکە یا مامێکی خاڵێکی خوشکێکی یا ماچکردنێکی بە نەوعێکی بە حساب گاڵتەی لەگەڵەکە حتا من لە میدیاشەوەم بینیوە مناڵێکە گرێ بە حساب گاڵتەی لەگەڵەکە یعنی ئەوەنەی ماچ ئەکا من نازانم دایک و باوکی ئەم مناڵە لە کوێیە کەواتە لە سنوور دەرەچێ. لە سنوور دەرەچێ ئەمە گاڵتە نییە ئەمە یعنی باوەڕ بکە لە ئەوروپا ئەمە غرامێکی زۆر گەورەی لەسەرە عیقابێکی زۆر گەورەی لەسەرە. ئاستی ڕۆشنبیریەکە ئەوەنە بەرز نییە یعنی من کە خۆم ئەو دیمەنەم بینی لە ماڵانە زۆر ئەم شتەم بینیوە کە مناڵ مام خاڵ کەسی گەورەتر لە خۆی گاڵتەی دەستبازی لەگەڵەکە ئەمە لەگەڵی گەورە بێ لەوانەیە بچێتە جامیعە بچێتە کاردانەوەی بێ لە تەمەنی گەنجێتیە. لەوانەیە بچێتە ناو موجتەمەعێک و ئەم ئەم گاڵتەیە لەگەڵ کۆمەڵێک گەنجی کە کە ئەوان ئەسڵەن ئەمە بە گاڵتە نازانن چونکە هەر بە جدی ئەمە گاڵتە نییە و یان خۆی کەسێکی کە لە گەورەیە ئەمەی بەرامبەرەکان بەلایەوە ئاساییە. زۆر باشە کەواتە ئێوە ئەڵێن لە مناڵیەوە ئەمەش بەش بەڵێ ڕاهێنرێ فێری ئەو جۆرە گاڵتەیە باشە کاک هونەر با بێمە لای تۆ بۆ پرسیارێک بۆ شتێکی زۆر زۆر باو لەوانەیە هەر هەمووتان ئەمەتان بینیبێ کۆمەڵێک گاڵتەکردن هەیە لە نێوان گەنجانە ئەیبیستین و ئەیبینین کە مەسەلەن کاریگەری دەست درێژی کردنە بۆ سەر کۆمەڵێ پیرۆزی دایک کۆمەڵێ ئەندامانی خێزان ئا ئەم شتانە هەست ئەکەی مەسەلەن ئەمە نابێتە هۆی ئەوەی کە لە داهاتووە یان لە داهاتووە گەر بێت و ببێ ببێ بە شتێکی باو کێشەی گەورەی لێ بکەوێتەوانێ خۆم خۆ خۆمان هەموومان بیستومانە جاری وایە لە قسەیەکی زۆر زۆر بەسیتەوانێ زەلامێک کوژراوە ئەگەر ئەمە بەربڵاو بێت کاریگەری خراپی نابێ؟ ئێمە ئەبێ دوو دەستەواژە جیاکەینەوە لێرەیە وەکو گاڵتەکردن و گاڵتە پێکردن ئەمە دوو ئاماژەی جیاوازە ئەگەر ئینسان تەرکیز بکاتە سەری. گاڵتە پێکردن ئامانجەکەی کۆمەڵێ توانج و قسەی ناشرینە کە بتوانی لە کەسایەتیەکەی بەی وە گاڵتە کردنیش حاڵەتێکی زۆر تەبیعیە مرۆڤ هەر بە هەموو بوونەوەرەکان گاڵتە کردن لە سروشت و بنیاتیانا هەیە بۆی بتوان ئەو تاقە و وزەی کە لە ناخیانا هەیە بتوان بۆ دەوروبەرەکە و بتوانێ بوونەوەرێکی کۆمەڵایەتی دروست کات. ئەمە حاڵەتێکی زۆر تەبیعیە بەڵام ئێمە وتمان ئەگەر دوو دەستەواژەکە جیاکەینەوە و پرسیارەکەی بەڕێزیشت بە تەئکیدی هەیە من دەمارگیری ئاینیم هەیە، دەمارگیری سیاسیم هەیە، دەمارگیری کۆمەڵایەتیم هەیە، تەنانەت دەمارگیری ئابووری، کەسێک ئەزانم سەرمایەدارە ئەبینم حەزەکەم لە ڕێی گاڵتەکردنەوە کەسایەتی بێنمە خوارەوە، پێم وتی گاڵتە پێکردنەکە نەک گاڵتەکردن وەکو پەیوەندیی کۆمەڵایەتی و هەیە لە ڕووی ئاینیەوە کەسێک مەسیحیە حەز ناکەم ئەو background ە کەسایەتیە یا ئەو background ە لە ڕووی کۆمەڵایەتیەوە زیا بێت حەزەکەم هەمیشە بیشکێنم گاڵتەی پێ بکەم ئەمانە هەمووی دەستەواژەن و کاریگەری ئەبێ لەسەر ئەو تاکە بەڵام بە گشتی لە ڕووی لە ڕووی دەروونیەوە ئەم کەسەی کە گاڵتە پێکراوە هەمیشە هەست بە نەقسی خۆیەکە هەمیشە لە تۆڵەش ئەگەڕێتەوە. جا ئەو کەسەی کە ئەیەوێ گاڵتەکردن دروست کا بە کەسەکەی بەرامبەری هەمیشە ئەوێ دوونەفەر یا سێنەفەر بێت چونکە خودی خۆی لەوەچێ نەتوانێت ئەو کارە ئەنجام بات بۆ ترسێکی کۆمەڵا ترسێکی دەروونی بۆ دروست بووە کە وای لێکردووە نەتوانێت بە تەنیا ئەم کارە بکا ترسی هەیە فۆبیایەکی فۆبیای هەیە لە ناخیا یەت هاوڕێیەک یا برادەرێکی لە ڕێگەی خۆیەوە ئەڵێ با بڕۆین گاڵتەی پێ بکەمەوە. یەعنی من ئاماژە بەوە ئەیەم ئەگەر بێت و کەسێک گاڵتە بە کەسێ بکات هەمیشە ئەم کەسە لە ناخیایەتی کە بیەوێ دووبارە گاڵتەی پێ بکاتەوە کەواتە هەموو شتەکە ڕووبەڕووی خۆمان ئەبێتەوە. کەواتە حقدی دروست کات. بەڵێ بە تاکید گرێیەکی دەروونی دروست ئەکات ئەم گرێیە ڕۆژێ بێ بیکاتەوە کە ئایا لە ڕێی برادەرێکیەوە بێ یا لە ڕێگەی خۆیەوە جا بێ. هەر بە قسەکەی تۆ پێشتر هاوڕێکانت باسیان لەوە باسیان لە جۆرێکی گاڵتەکردن کرد کە دەستەگەمەیە. ئەگەر مرۆڤێ خۆی بۆ تۆڵە کردنەوە ئامادە کردبێت لە کاتێکا مەسەلەن دەستبازی یان دەستە گەمەی لەگەڵا بکرێ شەقێکی تێڵ بدرێ ئەمە بۆ تۆڵە کردنەوەکەی لەوانەیە کارەسات ڕووبا. بە دڵنیاییەوە پرسیارەکە زۆر جوانە من ئەگەر گاڵتەکردن جەستەیی و زارەکییە بەڵام جەستەیەکە من لەگەڵ پەیام خانم یەعنی هیچ ڕێگەیەک نییە بۆ گاڵتەکردنی جەستەیی لەبەرئەوەی حاڵەت هەبووە لە کۆمەڵگاکان ئەم شتانە بوونی هەیە، بەڵام حاڵەت هەبووە کەوتووەتە باری مردنەوە، ئەو کەسە لە ژیانی خۆی لەدەست داوە هەر لە ڕێگەی گاڵتەکردنەوە، باشە لە پەنجەرەوە لەوەچێ فۆبیایەکی ترس دروست کا لە پێناوی پێکەنینێکا فۆبیا دروست کا بۆ ئەو کەسە لە پەنجەرەوە خۆی فڕاوەتە خوارەوە لە ترسی ئەو گاڵتەی کە کردوویەتی، ئا ڤیدیۆ هەیە باشە هێمن خان تۆ لە زانکۆیا هیچ کاتێک دیوتە کە هاوڕێیەکت یاخود هەر هەر گەنجێک لە زانکۆیا بەهۆی ئەم گاڵتەکردنانەی کە دێ لێدا یان شتێکی وا ڕوویابێ وا بەسەر خۆیان شکابێتەوە لە ناو کۆمەڵە؟ خۆمە لەلایەن هاوڕێکانمەوە ئەوانە هاوڕێم هەیە پێشتر نزیکترین هاوڕێ یەک بوون ئێستا بەهۆی گاڵتەیەکەوانە قسە لەگەڵ یەکتریان گاڵتەکە چی بووە چۆن بووە؟ قسەیەک بووە کە بەرامبەری کردووە لەوە دڵی یەشاوە ئیتر جارێکی تر قسەیان مەبەست ئەوەیە کە لەناو کۆمەڵە ئەو قسەی لەگەڵ کردووە؟ باشە ئەی لە ڕووی لە ڕووی ئەوەی کە باسیان لە شتێکی تر کرد ئەویش دەستە گەمەیە شەق و زلە و ئەم شتانەیە زیاتر لەناو کوڕەکانە. با ئەمجا پرسیارەکەی من ئەوە بوو لە تۆ لەناو کچەکانە هەستەکەی مەسەلەن زل و ئەو شتانە هەبێ؟ ئەوە زیاتر لە هەست ئەکەم لە تەمەنی ئامادەییە یان لە ناوەندیە ئەو شتانە هەبووە بەڵام ئێستا لە هینی زانکۆیە زیاتر هەست دەکەم لەناو کوڕەکانە هەیە تا ناو کچەکان کچەکان زیاتر. کەواتە ئێستاش لەناو زانکۆ لەناو کوڕەکانە ئەو شتە هەیە؟ زۆر کات. زۆربەی کات کات جاری وایە تۆ چی بۆ سەفرێک زیاتر هەستەکەی لە سەفرەکانە ئەم شتانە ئەبینی یان لە کاتێ تۆ ڕێستێکت هەیە لە کافتریا دانیشتووی ئەو شتانە ئەبینی. لەبەرئەوەی لە سەفرەکانە لاچی وا بیر بکەنەوە گەنجەکان کە جدیات نییە و هاتوون کاتێکی خۆش بەسەرە بەن وەک بەڵام دیسانەوە نەگەڕێتە بۆی کە ئەو گاڵتە ناخۆشی تا بەسەر. دایمە ئەو حاڵەتانە زیاترە بینی جار وایە لە بازاڕ لە زۆر شوێن. زۆر چاکە ئێستا شتێک زۆر باوە لە social media بڵاوە کرێتەوە ئەو گاڵتانە من خۆم دوێنێ شەو ڤیدیۆیەکم بینی من گریان ماو لە جیاتی کوڕەکە ینی برایەک خۆی کردبوو بە مردوو کفنیشیان کردبوو وابزانم تۆش دیوتە من گریان ماهاو لە جیاتی برا گەورەکەم کە بینی بە حساب براکەی مردووە خەریک بوو خۆی ئەکوشت یانی لەوانەیە ئەگەر دایکی بووە یان باوکی بووە جەڵدە لێی بایە وەنیە کاردانەوەکەی ئەوە بوو دوایش سەیری کرد گاڵتەیەکە پەیام خان ڕات چیە لەسەر ئەو گاڵتانەی کە دوای لە social media شە بڵاوە کرێنەوە؟ پێم خۆش نییە هیچ گاڵتەیەکی تایبەت کە لە نێوان کۆمەڵێک کەس خۆیان ئاکرێ ڕەنگە دیمەنی ئاسایی هەبێ بۆ خۆشی کەسێک لە account ەکەی خۆی ڕۆژێ لە سەیرانێکن لە شتێکن گاڵتەیەک بەیەکەوە ئەکەن تەسویرێک ڕوویاوە ناڕاستەوخۆ بڵاوی ئەکاتەوە ئەمە جیایە بەڵام ئەوەی کە گاڵتە بەیەکێ بکرێ یاری بە مەشاعیری یەکێ بکرێ ئەمە لەگەڵیا نیم ڕەنگە ئەم کەسە لەم کاتەیە گوێی پێ نەیە تازە بڵاو بۆتەوە باشە یا لەوانەیە زۆر کاریشی تێ بکا. بەڵام لە کاتێکی کەیە ئەمە هەر ئەبێ یانی وەکو چۆن بڵێی وەکو وێنەیەکە بێ لەسەر ئەم کەسە هەر ئەمێنێتەوە لەوانەیە کەسێکی کە وەکو چەکێک بەکاری بێنێ لە دژی ئەم کەسە لە کاتێکا بیەوێ پێی بڕوخێنێ. دە لێرەیا پرسیارێ دروست ئەبێ یانی ئەو کەسەی کە ئەو گرتە ڤیدیۆییە تۆمار ئەکا ئەیەوێ گاڵتە بە هاوڕێکەی بکا بە بەرامبەرەکەی بکا ئایا خۆی قبوڵی ئەکات؟ پرسیارەکەی من لە تۆ ئەوەیە. پێم وابێ زۆر جار ئەو کەسانەی کە لە شتێکا زۆر زیادەڕەوی ئەکەن خۆیان قبوڵ ناکەن ئەو شتەیان بەرامبەر بکرێتەوە خۆی قبوڵی ناکات کاک و ئەشترسێت لەوەی کەسێک ئەوەی بەرامبەر یاخود ئەبنە قوربانی لە داهاتوو. خۆی قبوڵی ناکا لەبەرئەوەی تێگا کە غەڵەتی کردووە بۆیە قبوڵی ناکات لەبەرئەوەی کە ئەیبینێ reaction ی ئەوەنە ناخۆش بووە نەخراپ بووە ئینجا ئەزانێت لەوانەیە ئەو دەقەیە بیری لێ کاتەوە بیری لێ نەکردبێتەوە بەس من ویستم باسی شتێکی تر بکەم ئێستا بەداخەوە گاڵتەیەکی زۆر ناخۆش لە لە دوای globalization و بە هاتنە ناوەی تۆڕە کۆمەڵایەتیەکانوانێ جۆرە گاڵتەیەکی زۆر ناخۆش بڵاو بۆتەوە ئەویش بەداخەوە page ەکان ئەم شتە ئەکەن بەوەی کە وێنەیەکی نەشیاو پۆستێکی نەشیاوەکان نووسێ برادەرێکی لەم شێوەیە tag بکە کە تۆ لەوانەیە ئەمە دیسان ئەگەڕێتەوانێ بۆ سنووردارکردنی گاڵتەکە لەوانەیە ئەم پۆستە یان ئەم بابەتە زۆر کەس بیبینێ کە ئەسڵەن تۆ هەر پێت خۆش نەبێ ئەو کەسانە ئەم نوعە گاڵتانە بەڵام هەمان ئەو page ە لەوانەیە تۆ ئەگەر گاڵتەیەکی لەگەڵ بکەی block ت ئەکا وانیە؟ بە ئەکیدی بە ئەکیدی دە تۆ وەرە بزانە ڕەسمێکی page ەکەی بگرەوە بە شێوەیەک بڵای کەرەوە لە account ەکەی خۆت لەوانەیە یەکسەر باشە لەسەر ئەو ڕەد فعلە و گاڵتە کردن و گاڵتە قبوڵ کردنە ئێمە بۆچونی کۆمەڵێک گەنجمان وەرگرتووە لێمان پرسیون ئایا وەکو کە گاڵتە ئەکەی گاڵتەش قبوڵ ئەکەی با ئێمە بۆچونی ئەو گەنجانە ببینین. لەناو هەموو برادەرەکان سوعبەتی دەستبازی هەیە دەستبازیش من سلەیەکم لێیاوە ئەویش سلەکەی قبوڵ نەکردووە هاتووە بە عەینی بە شێوەیەکی خراپتر سلە شەق ئەیاتەوە بۆ نموونە ئەمە شتەکە نییە لەوە ناچێ وابێ بەسەر تا حەدێ ئەو قبوڵی نەکردووە پێی تەقەبوڵ نەکراوە ئەو شتە. نا ئەبێ تۆ بزانی سوعبەت لەگەڵ کێ ئەکەیت و ئایا ئەو کەسە لێ قبوڵ ئەکا یان نا خۆ ناکرێ خۆشیەت نیت بڕۆی سوعبەت لەگەڵ هەموو کەسێکا بکەی لە خۆتەوە. لەو کاتەیا تۆ دڵت ئەشکێ چونکە تۆ کە گاڵتەیەکت لەگەڵ ئاکا ئەو کەسە تۆ گاڵتەی لەگەڵ ئاکەیتەوە قبوڵی ناکا یەعنی ئەوە شتێکی جوان نییە ئەبێ تۆ کە گاڵتەیەکەکەی ئەبێ گاڵتەکەش قبوڵ بکەیتەوە. ئاخر ئەوە کەوێتە سەر ئەو پەیوەندی ئەو دوو کەسە، کەسەکان چۆنن، کێ نزیکی تۆیە، لەگەڵ کێیا گاڵتە ئەکەی، سۆبەت لەگەڵ کێیا ئەکەی، ئەمە کەوێتە سەر کەسەکان. ئەو نەوەی تر بێ هەڤالی خۆ بشکینن ئەکید نا چکو ئەکید سەر خۆ قەبول ناکەم دەسپێکە سەر وا قەبول ناکەم بەری سەر خۆ قەبول ناکەم چکو دایمە خۆت کمە جێ وادا شینا وادا بجە دایمە دڤێ مرۆڤ احساسی بەرامبەری خۆ نەشکێنێ. ئەکید ماگەر من سەر خو قەبیل کرد ئەز وێ یۆری هەڤۆ لە خو بکەم دێ قەبیل کەم ئەو ژی بکەم یۆری کەم من بکەم. من بە لایەنی خۆمەوە گاڵتە لەگەڵ هەرچی ڕەفیقێکما بکەم چۆن چی گاڵتەیەکم کردووە گاڵتەکەم لەگەڵ کا گاڵتەکەی لێک قبوڵ ئەکەم بە زۆر بە دڵ فراوانەوە چونکە من گاڵتەم لەگەڵی کردووە. ئەگەر سەر ئەساسێکی بۆ هەندێ بتش دل پاقژی و دل نازیکی بت نەبۆ شکاندنا کەسایەتیێ بت و هە بریندارکردنا هەستێت مرۆڤی ڕاستی گەلە جارە هەندێکی ڕێکا یار یێ ژڤیا بت ئەم ڤێژ دەستنیشان کەن هەوڵت دن یێ بەرامبەری خۆ بریندار بکەن پیش ڕەنگە کەس نەگەل بێ چەندێن. وەکو ئەسپ خۆ ئەس سەر خۆ قەبیلەکەت وەکو ئەسپ خۆ بەس ئەس یاری پە هەستێ کەس ناکرد کو تو بێشیتن کو ئەوش یاری پەم بکەتن ئەیش بێشن. کاک هاوبیر گوێمان لە قسەی گەنجەکان بوو و ڕای گەنجەکان باشە تۆ ئەگەر گاڵتەیەک لەگەڵا بکرێت کە پێ خۆش نەبێ کاردانەوە چیە بێ؟ لاچی بێدەنگی هەڵبژێرم. بۆچی بێدەنگی هەڵەبژێری؟ لەبەرئەوەی تەسەورەکەم ئەگەر بە نەوعێک جوای بمەوە reaction ێکی تری هەبێ زیاتر لەسەری بڕوات بەڵام باشتر وایە بەپێی ئەو شوێنەی کە گاڵتەکەم لەگەڵ ئەکرێ باشتر وایە دوای ئەوە تۆزێک سەریحم دوای ئەوە پێی بڵێم بە دوو بە دوو پێی بڵێم نەگەوەی کە لەو شوێنە پێی بڵێم بەڵێ کە من حەزم لەو جۆرە گاڵتانە نییە ئەگەر لەگەڵ منا نەیکا باشترە بەوەی لەبەر ئەوەش پێی ناڵێم لە ناو خەڵکە لەبەر لەوانەیە دیسانەوە reaction ێکی تری هەبێت. پێی ناخۆش بێت دیسان بە شێوەیەکی ناخۆشتر گاڵتە دیسان قسەیەکی ناخۆشتر بکات جا باشترین شت ئەوەیە کە من ماوەیە لەمەو پێش لە شوێنێکا بووم اعتیادی ئێمە لە شوێنێک دائما هەموو کەسێک چەند شوێنێکی دیاریکراوی تایە بۆ نان خواردن بەپێی مرتاحە لەو شوێنە لە شوێنێک نانمانە خوارد دیوارێک چەند برادەرێکا بووین من زۆر سوعبەتی پێکەنینم هەیە لەگەڵ خاوەنی شوێنەکە جا ئەمەش ئەو کەسانی کە لای ئیشیانە کرد وانەزانیە بێ لەگەڵ منیشە ئەوانیش لەگەڵ منە هەمان سوعبەتیان نەبێ هەنێک کات ئەوەش ڕووەیە تۆ لەگەڵ هاوڕێیەکت ئەوانی تریش واز دەکەن ئەوانیش ئەتوانن وا بن. لەگەڵ ئەوشی کە من سوعبەتەکانم تێنەپەڕاندووە لەگەڵ. بەڕێوبەرەکەی ئەوان لەگەڵ خاوەن شوێنەکەی ئەوانە هات سوعبەتێکی کرد من لەگەڵ دووسێ کوڕە ڕەفیق مابین کە زۆر دایم بێکەوین بەس تەنها سەیرم کرد وەکو کوڕەکەی ئەوە زلەیەکی هات قسەیەکی کرد ئەو ئیتر بەڕاستی قسەکە تاوان لەو نوعانە بوو کە برادەرەکانم نەزان من نوع قسانەکە کەسانەکە قبوڵی ناکەی. سەیرێکیان کردم من منیش هیچ هەر سەیرێکی برادەرەکانم کرد و هیچ جوابێکم نەیا لەبەر باشترین شت ئەو بوو کە جوابی نێمانە بەڵام دوایە تێم گەیان کەم کە من ئەو نوعە سوعبەتان ناکەم ئێستا ئێعتیادی ئەچینەوە هەر وەکو جاران سوعبەتیش ئەکەین قسە ئەکەین بەڵام نایگەیەنێتەوەی کە ئەو سوعبەتانەی تیا بکرێت بە هەمان شێوەی ڕتمی جاران. باشە بەڵام شتێکی تر هەیە یانی تۆ تۆ باسی لەوە کرد کە هەندێک کەس ئەگەر بۆ نە سوعبەتت لەگەڵا بکرێ و بە دڵە نەبێ بێدەنگە بی پەیام خان یانی چارەسەرەکە ئەوەیە کە یەکەم کەس بێدەنگ بێ ئەم گەنجانی خۆمان کە ئەم جۆرە گاڵتانە ئەکەن و گاڵتەش قبوڵ ناکەن هەندێک جار من باسی نمونەیەکت بۆ کەم دەست ئەبرێت بۆ کۆمەڵێک شت کۆمەڵێ شت بەکار ئەهێنرێ و باسی گرتەی ڤیدۆییمان کرد باسی کۆمەڵێک قسەمان کرد بەڵام هەندێک جار و باسی جنێودانی شەیە کە بە گاڵتەوانێ باسەکرێ بە خێزانەکان هەنە جار چەک بەکارهێنراوە بۆ گاڵتە بەڕاستی چەکی ئەوەیە کە لە نێوان دوو گەنجا بەکار بهێنرێ بۆ گاڵتە و دەست بردن بۆ ئەم هەموو شتە بە ناوی گاڵتەوە ئەمە چی پێ ئەڵێ یان لە هەندێک لە هەندێک گەعدە و شتی وای بینین کابرایەک 75 75 پێ بیکەیسیە تەقێنەوە بەڕاستی ئەمە ئەمە پێی ئەڵێن گاڵتە و خۆشی کەیف خۆشی بە چەک و بە ئاگرە کرێ بە فیشەگە کرێ. هەموو وەک ئەوەی کە وتمان هەموو گاڵتە و گاڵتە پێکردنێک بە ئامانجێکە. گاڵتە بە ئامانجی خۆشیە بە ئەنجامی ئەوەیە ئەم کەسە وەکو چۆن بڵێ لەو ژینگەیە کە ئەو تیاژی ئەمە بۆ ئەو خۆشیە خۆ دەرخستنە ئێمە ناتوانین نکوڵی لەمە بکەین. کورد وتەنی دەفعە بێ. دەفعە بێت خۆشی لێ وەرەگرێ چێژی لێ وەرەگرێ بۆ ئەمان ئەمە خۆشیە ئەم لەم پەروەردەیەکەوە هاتووە کە گەیشتووە بەمە چێژ لەم شتە ئەبینێت. بەڵام بۆ ئێمە کە ئێمە بە چاوێکی تر سەیری ئەکەین بە جدی ئێمە بە هیچ قیاسێک خۆشی نییە بە هیچ قیاسێک. دەست خۆش بێ وەڵا. من وا بیر ئەکەمەوانێ کە گەنجی ئێمە کەمترین بواری ژیان کردنی لەبەر دەستە بەوەی کە کەمترین بواری سەفەر کردنی هەیە کەمترین لە چاو وڵاتانی ترە تێکەڵبوونی هەیە ئەزموونی هەیە. بالضبط ئەمە ئەمە وا ئەکات کە ئەو گەنجانە پەنا بۆ ئەم شتانە بەرن بەداخەوە خۆزگە چەند هەیە چەند شوێنێک هەیە خۆزگە چەند شوێنی زیاتر هەبوایە کە پەرە بەوە بات ئیش لەسەر بکات کە گەنجەکان وشیارتر بکە ئیش لەسەر بکات کە هەل بڕەخسێنێ بۆ گەنجەکان تاوەکو بتوانن خۆشی خۆیانی تیا بەسەر بەرن. بەهیوای کاری زیاتر لەو جۆرە کاک هونەر بە کورتی کە ئەمەوێ بزانم کە دەرەنجامی ئەو گاڵتە ناخۆشانەی کە ئەکرێ چۆنە و چۆن لەسەر گەنجەکان ئەمێنێتەوە واتە چۆن بکرێ کە ئەو دەرەنجامە خراپانە کەم بکرێنەوە؟ بەڵێ دەرئەنجام کە حاڵەتی نەفسی کاتێک کە دروست ئەبێ وەکو بۆیاخێک بە دیوارێکەوە نییە بڵێی لێی ئەکەمەوە حاڵەتی دەروونی کاتێ لە ناخی ئەم کەسە دروست ئەبێ هەمیشە هەوڵ ئەیات هەست بە کەمی ئەکا هەوڵ ئەیا و هەست بە کەمی کردنی پڕ کاتەوە جا لەو حاڵەتانەیە هەست بە کەمی کردن لە هەموو تاکێک لە هەموو تاکێکا هەیە چونکە هەر ئینسانێ هەست بە کەمی خۆی نەکا ناتوانێ بەو شتە بگا من ئێستا لەوە چێ قۆناغی قۆناغێکم تەواو کردبێ لە هەست بە کەمیکردنێکەوە بووە کە بتوانم ئەو سنوورە تێپەڕێنم، بەڵام هەست بە کەمیکردنێک کە لە ڕەخنەگرتنەوە بێ، ڕووخانی کەسایەتی بێ، ئەوە کاردانەوەیەکی زۆر زۆر خراپی لێکەوێتەوە. هەبووە گەیشتووەتە حاڵەتی خۆکوشتن، گەیشتووەتە حاڵەتی جیابوونەوە، گەیشتووەتە حاڵەتی ئەوەی کە ئەم کەسایەتیە یا کە ئەم وڵاتە بەجێ بهێڵێت. بەڵێ شوێنێ جێبێڵێت. ئەمانە هەمووی کاریگەری هەیە. بەڵێ جا ئەو کەسەش کە گاڵتەی لەگەڵا ئەکرێت من پێم وایە هەر کەسێک کە بتوانی گاڵتەیە یا شتێکی لەگەڵا بکەی ڕوانگەی کەسایەتەکەی بخوێنیتەوە بزانی ئەم کەسە ئایا ئەم گاڵتەیە وەر ئەگرێت ئەو قسەی ئەو هاوڵاتیە زۆر جوان بوو بەڵام لە هەمان کاتیشا هەیە گاڵتەکە ئەکات هەمیشە کەسی گاڵتە پێکراو ئەمە سەد لە سەتە ئەمە نیە بڵێ وەڵا ناتوانێ ئا سەتا سەتە کەسی گاڵتە پێکراو هەمیشە ئەیەوێت ئەو شتێک کە پێی وتراوە بیکاتەوە. جا هەیە لێرە دەمارگیریەک ڕوو ئەیا ئەگەر بێت و کەسی یەکەم کە گاڵتەکەی پێ پێ کردووە قبوڵی گاڵتە پێکەری دووەم نەکات لێرا کێشەیەکی زۆر گەورە ڕووەیا. دەست خۆش دەست خۆش بێ کاک هونەر کاتمان کەمێک کەمە هێڤی خان کەواتە لە ڕوانگەی وتەکانی کاک هونەرەوە چۆن گاڵتەکردن سنووری بۆ دابنێین؟ ئەبێت ئەو گاڵتەی کە ئەیکەی لەگەڵ کەسی بەرامبەرا نەبێتە هۆی ڕوشاندنی نەبێتە هۆی ئەوەی کە تۆ وای لێ بکەیت بۆ نمونە وەک خاتون وتی تۆ باوکی نییە. ئەچی گاڵتە ئەکەیت باسی باوکی ئەکەیت یان کۆمەڵێ شت کە تۆ ئەزانی زۆر زۆر بەم کەسە ئەم کەسە بەم قسەیە ئەڕوخێت بەڵام تۆ چی بەرامبەری ئەکەیت. دەست خۆش بێ دەستان خۆش بێ. یەک نمونەی بچووک هەبوو لەسەر خۆم ئەگەر کات هەبێت من خۆم برادەرم هەبووە چایمان خواردووەتەوە خوێی کردووەتە چایەکەوە خواردومەتەوە زۆر تەبیعی بووە یانی گاڵتە پکردنەکە وەرم گرتووە لامان کاتە بەڵام لە هەمان کات لە بوارێکی ترا ئەگەر تۆ شتێکت بەلاوە گرنگ بێت بێت ئەو شتە لەکەدار کا بۆ نمونە تۆ حەزت بە کتێبێکە یا حەزت بە سەیارەیەکە بە بە ناوی گاڵتەوە بێ کتێبەکە و بدڕێنێ یا شوختێ لە سەیارەکە بکا یا ئەم ئەم حاڵەتانە گاڵتە نین. ئەمانە پێی ناوترێ گاڵتە کردن بەس لە ناخی ئەم کەسەیە وا پیشانیەدا کە ئەمە بە حساب گاڵتە ئەکات بەڵام هەموو شتەکان ئێمەش سنوور. ئێمەش کاک هونەر ئامانجی بەرنامەکەی ئەمجارەمان تێگەیشتنی گەنج بوو لە گاڵتەکردن و هاوکار ڕێگریکردن بوو لەو زیانانەی. بەڵێ بەڵێ لەو لەو زیانانەی کە لە ئەنجامی گاڵتەکردنەوە بۆ بۆ گەنج دروست دەبێ. زۆر خۆشحاڵ بووین کە ئەمڕۆ لەگەڵمانا بوون، زۆر سپاس بۆ میوان بوون ئامادەبوونتان. لەگەڵمانا. گفتوگۆیەکی خۆش بوو. لە کۆتاییا بۆچوونی هەر یەکێکتان بە جیا وەرەگرین لە لەسەر دانیشتنەکە و تەوەری ئەمڕۆمان. دووبارە بەخێر بێن. بەو هیوایەی کە هەموو گەنجەکان دڵخۆش و دەم بەخەندە بن، نەک بەو شێوەیەی کە لەسەر حسابی یەکتری دڵخۆشین، بەڵکو کە هەموومان پێکەوە دڵخۆش بین. هیوادارم کە گەنجەکان بەدوای ئەو شوێنانەیا بگەڕێن کە ژینگەکانی ئەوانی تێدایە، بە بەشداریکردن لە خوێندنەوەی کتێبە، بەشداریکردن لە دەوراتی میوزیکە، بڕۆین بەرەو میوزیک و کتێب خوێندنەوە و ڕۆشنبیری و ڕۆشنبیرکردنی یەکتری. پێم خۆشە هەموو گەنجەکان دڵخۆش بن، گاڵتە بکەن، کاتی خۆش بەسەر بەرن. بەڵام با زیاتر لە گاڵتەکردنەکانیانە هەوڵ بەن کە نەبچێتە چوارچێوەی گاڵتەپێکردنەوە، هەستی هیچ کەسێ بریندار نەکەن، هیچ کەسێ بۆ پێکەنینێکی خۆیان نەڕوخێنن، لەبەرئەوەی دڵی ئینسان زۆر لەوە ناسکترە کە گاڵتەی پێ بکرێ، هەستی ئینسان زۆر لەوە ناسکترە کە بخرێتە ژێر بارێکی وا ناخۆشەوە. هیوادارم گەنجانیش سوودیان لەم بەرنامانە وەرگرتبێت و هەوڵ بەن لە ڕوانگەی دەروونی خۆیانەوە بتوانن شێوازێک گاڵتەیە بکەن کە نەتوان کە نەبێتە هۆی پەشیمان بنەوە لە لەو گاڵتەکردنەی کە کردوویانە. لە ئەنجاما گەشتمە ئەوەی با گاڵتەکان و خۆشیەکان بەردەوام بێت، بەڵام با گاڵتەکان لە سنوورا بێ. بۆ نموونە کەسێکی وەک من کە حەزی لە گاڵتەکردن نییە، با جاری یەکەم و دووەمی ئەو گاڵتەی کە ئەیکەیت وەک تێستێک وابێ بۆ کەسی بەرامبەر، نەک بگاتە ئەو ئاستەی کە تا ئاخیر دەقە بتەقێتەوانێ.